دەی کە عدالەتی پێدەناسرێتەوە لەناو کۆمەڵگەی کوردیدا. یەکێک لە شێشە هەر سەرێکەکانی کۆمەڵگەی ئێمە لە تێک ڕای بوارەکاندا لە بواری سیاسی و کۆمەڵاتی و ئابووری هەبوونی پرسی عدالەت یاخود نەبوونێتی یاخود وەکو باسم کرد ڕێژەی بوونێتی بۆ هەڵوەستەکردن سەبارەت بە چەم چێشی گرنگی شێوەی عدالەت میوانداری بەڕێز تەحسین حەمە غەریب نووسەر و ڕووناکبیرمان کردووە. مامۆستا جێن بەخێر. زۆر سوپاس. ئەگەر سەرەتا سەبارەت بە چەمچی عدالەت وەکو ناساندن وەکو شوناس هەڵوەستە بکەین، ڕەزە چۆن ناساندن بۆ چەمچی عدالەت دەکەین؟ بە گوێرەی مەکتتەبە سیاسی و ئەخلاقیەکان پێناسی عدالەت کراوە، یعنی پێناسی زۆری هەیە، بەڵام من بۆی ڕێگە کورتکەمە لە بەردەم بینەری بەڕێزا. دوایین تیۆریای عدالەت کە داهێنراوی فەلسوفی گەورەی ئەمریکی جۆن راوزە پێناسی ئەو بە عدالەت باسەکەم کە بەلای ئەوە عدالەت شتێک نییە لە دەزاگشتەکانان بوونی بێ، ئەبێ بابەتی دەزاگشتەکان بێ. وەکو چۆن لە زانکۆ ئەگەر خوێن عیلم نەبێ ئەو زانکۆی بە زانکۆ حساب ناکرێت، ئەگەر دەستگاگشتیەکان عدالەتی تیان نەبێ ئەوە لای جۆن راوز کڵی ئەو دەستگایانە دەستگانی نەک دەستگایەکەن عدالەتیان تیانە. جاو بە چوونی جۆن راوز هەرش بگومان چەمکی عدالەت لای جۆن راوز چەمکیەکە پەیوەندی بە دەستگاگشتەکانەوە هەیە و ئۆتوانین بڵێن ئەچێتە ناو ئەخلاقیاتی ئیجتیماعیەوە، ئەخلاقیاتی فەردینی، ئەخلاقیات تێکنێت پەیوەندی بە تاکەوە بێ، پەیوەندی بە کۆمەڵگەوە هەیە. بە بۆ چوونی ئەو عدالەت کاتێک هەیە یا پێناسی عدالەت ئەوەیە کە شەش چەمکی سەرەکی، شەش وشە هەیە بۆی زۆر سادێکەمەوە، شەش وشە هەیە. ئەگەر ئەو شەش وشەیە لە هەر دەستگایەکە بوو گشتی بێ یا دەستگای هەتا نانەت خزانش بێت، ئەو شەش چەمکە بوونی هەبوو ئیتر ئەو عدالەت بوونی هەیە. ئەتوانین تەفسیر لە هینی بەرنامەکە باسی شەش چەمکەکە بکەین. چەمکی یەکەم بریتیە لەوەی کە لەبەر ئەوەی عدالت شتێک نییە لە دەرەوە کەشف کرێ، خانووێ نییە بیبینی، شاخێک نییە سەیری کە شتێک نییە لە دەرەوە بیبینی لە ناو مرۆڤەکانایە، ئەبێ مرۆڤەکان ڕێکەون لەسەر عدالت، ئیتیفاقکەن. ئیتیفاق گرێبەست جیاوازە لەگەڵ ڕێکەوتن. ڕێکەوتن هەمیشە ڕێکەوتن دوای شەڕە، بۆ ئەوی شەڕ کۆتایی پێ بێ، وەکو ئەوی کە لە وڵاتی خۆمان بینی، بۆی شەڕ کۆتایی پێ بێ ڕێکەوتن هەبێ. بەڵام ئیتیفاق ڕێکەوتنی مرۆڤ ئازاد و بەرامبەرەکان، هەموو مرۆڤەکان ئەبێ ئازاد بن و بەرامبەر یەکیش بن، و بۆ ئەوەیش ئەمەش بێتە دی، یعنی ئەمانە ڕێکەوتنێکە بۆ ئەوەی ڕێگەکەون یا ئیتیفاقێکە ڕوو ئەدا بۆ ئەوەی خێیراتی گشتی ئەو شتانی کە هی هەموو کۆمەڵگەیە بە عادلانە دابەش بکرێ، کەواتە بنەمای یەکەم یا چەمکی یەکەم لای جۆن راوز بریتێ لە چی بریتێ لە ئیتیفاق. ئیتیفاقی ژیانی ڕێکەوتنی مرۆڤ ئازاد و بەرامبەرەکان بۆ ئەوەی ئەمە ڕووبا، ئەبێ ئەو ڕێکەوتنە لە دۆخی ڕەسە نابێت. دۆخی ڕەسە یانی چی؟ دۆخی ڕەسەن حاڵەتێکی زیهنیە، خەیاڵیە کە تیایە مرۆڤەکان نازان خۆیان چین. چۆن ئەمە لە واقع ڕوودا؟ ئەمە کێشەکەیە. ئەڵێ بۆ ئەوەی دۆخی ڕەسەنی ڕووبا، ئەبێ شتێک بێتە ناو پێ وترێت پەردەی غافلانە، ڤیل ئۆف ئیگنۆرانس. ڤیل ئۆف ئیگنۆرانس یان چی؟ پەردەی غافلانە یانی هیچ کەسێک لە کاتی دابەشکردنەکە هیچ کەسێ نازانێ خۆی چییە و چیشی بەرەکەوێت. بۆ نمونە، ئەگەر ئێمە خێراتی گشتی کوردستان دابەش بکەین، نەوتمان هەیە، ماڵمان هەیە، سەروتمان هەیە، دابەشی کەین، ئەبێ بە ئیتیفاقی هەموومان بێ. ئەکرێ ئێستا ئەو پرسیارە بکەین، ئایا ئیتیفاق هەیە؟ یعنی ئایا مرۆڤ ئازاد و بەرامبەرەکان ڕێکەوتون گرێبەستی لە نێوانە؟ ئایا لە دۆخی ڕەسە نایە؟ یعنی کەسمان نازانێت چین؟ بۆ ئەوەی دۆخی ڕەسەنی ڕووبا وتمان ئەبێ لە پشتی پەردەوە بێ، پێوترێ پەردەی غافڵانە. ئەم گوتەی پەردەی غافڵانە ئەوترێ ڕەمزترین چەمکی سیاسی سەدەی بیسە، یعنی گەورەترین داهێنانێک لە بواری فەلسفەی سیاسی، فکری سیاسی داهاتوێ ئەم چەمکەیە. ئەمە قسەی فەلسفەکانی سیاسەتە. ئەم چەمکەی پەردەی غافڵانە، یعنی هیچ کەسێ نازانێت چی پشکێکی بەرەکەوێت. ساقی پێشوەخت نییە بۆ چەند مانبەرەکەوێت چەندی بۆ من چەندی بۆ نه هەر پشتەکان کە دانرێ تەوان عدالەتی تەوزیعی دابشکردن پشک پشکە، هیچ کەسێ لە پێشان نازانێ خۆی چییە هەتا پشکەکەی خۆی زۆرتر دابنێ. بۆ نمونە کەس نازانێ سەرۆک کۆمارە هەتا پشکی سەرۆک کۆمار زۆرتر دابنێ، کەس نازانێ سەرۆکی هەرێمە سەرۆک وەزیرانە، وەزیرە، نازانم پەرلەمانتارە، هەتا من زۆر جار بەنی لەم دۆخەیە ببوورە، لەم دۆخەیە مرۆڤەکان دەبنەوە بەو فەلسفەی کە دەڵێ ناچو سواسیەتن کە ئەسنان ئەسنانیە ئەزانی چۆنە. ینی ئەبێ شتێک بێت واقعی بێتە پێشەوە هیچ کەسێ بەشەکەی خۆی پێشتر نەزانێ. بۆ نمونە ئێستا تۆسەی پرۆژی پێشنیارکراوی دەستوری هەرێم بکە، ئەم پرۆژەیە هەستەکەی لە پێش دانراوە کە کێ فلان شتە، اینجا پشکی ئەو سلاحیاتی ئەو بەشەکەی ئەو زۆتر دانراوە، یعنی لە پێش کاڵایەک براو بۆ باڵای سەرۆکی هەرێمی. ئەبێ شتێک دابنێ، پەردێک بێ لە نێوان پشکەکە و کەسەکە، خۆی لە پێشە نەزانێ چییە، یعنی ئەگەر ئەویش نەبێ هەر هەمان ئەو پشکەی بۆ دابنرێ. لێرەوە کاتێککە من نەزانم چ پشکێ بەر منەکەوێ، دێم پشکەکانی سەر زۆر ناکەم، ئەوەی کە لە ئێمە لە وڵاتی خۆمانایە بینین پشکەکانی خوار زۆر احتیمالەکەی لە پشکانەمان بکەێ،
تو سری سیستمی معاشی ولاتی ئەمە بکە پشکەکانی سرۆ زۆرترن پشکەکانی خوارە کەمترن بۆ چونکە ئەوانەی سرۆ دڵنیان ئەو پشکەکانەی خواریان بەرناکەوێت لە پێشەوە دایناوە خۆی بۆ نمونە ئەندام پەرلەمانە وەزیرە سرۆکە نازانم هەر چییە پشکی سرۆکی زۆرتر کردووە پشکی ئەندام پەرلەمانی زۆرتر کردووە پشتی مدیرە عامی زۆرتر کردووە لەبەرەوەی ئەزانێ ئەو پشکە بەر ئەوەکەیە ئەگەر نەیزانی ئەو پشکە بەر ئەو بکەوتایە ئەو کاتە چونکە ئەو پشکە گەورەی بۆ خۆی دانایانە ئەو مەعاشە گەورەی بۆ خۆی دانایانە کەواتە پەردەی غافڵانە هەیە ئەمە ئەتوانی بڵێن سەرەکی ترین چەمکی عەدالەتە لە سەدەمی نوێیە ئەبێ تەوزیح لە پشتی پەردەوە بێ لە پشتی پەردەشەوە یانی هیچ کەسێ نازانێت چ بەشێ بەر ئەوەکەوێت ئەمە چەمکی سێمی عەدالەت لای جۆر ڕاوس چەمکی چوارەمی عەدالەت بۆ ئەوەی ئەمەش ڕووبە دوو بنەما هەیە لە عەدالەت ئەبێ و دوو بنەمایانە حزوریان هەبێ جۆرڕاوس ناوی ناو دوو بنەماکەی عەدالەت بنەما یەکەمیان بریتیە لە ئازادی یەکسان بۆ هەموو مرۆڤەکان و یەکسانی لە مافە گشتیەکانە مافی سیاسەت مافی قسەکردن و مافی چی ئەوانە یعنی ئازادی و مافە گشتیەکان بۆ هەموو مرۆڤەکان بێت دوو یەکسانی هەلەکان یەکسانی دەرفەت یەکسانی دەرفەت هەلەکان بۆ هەموو مرۆڤەکان یەکسان بێت چ هەلە سیاسیەکان بێت چ هەلە ئابوریەکان بێت چ هەلە مەعریفیەکان بێت بەڵام خۆ مەحاڵە هەلەکان و دەرفەتەکان بۆ هەموو مرۆڤەکان وەکو یەک وابێ ئەلێرا جۆن ڕاوس حەلی ئەمەی کردووە ئەڵێ ئەگەر هاتوو نایەکسانیش ڕوویدا لە هەلەکانە ئەبێ ئەو نایەکسانیە بە قازانجی مەحلومەکان بێ بێبەشەکان بێ هەژارەکان بێ یعنی ئەگەر هەلەکان یەکسانە بوو حتا حەدی مومکین ئەبێ هەلەکان یەکسان بێ لە نێوان هەموو مرۆڤەکانە بەڵام ئەگاتە شوێنێکی تر یەکسانی مەحاڵە یعنی یەکسانی ڕووبا من زۆر جار نمونە مهێناوە تۆ ئێستاش لەم بەنامایە و نمونەیانمەو تۆ فەرزکە گریمانەی ئەوە بکە کە ئێمە شاری سلێمانی لە کەنار دەریایەکایە لەکەنە دەریایەکایە هەموو دانیشتوانی ئەم شارە ژلەکانیان یەکسانە خانووەکانیان وەکو یەک وایە خواردنەکانیان وەکو یەک وایە باشە بەڵام گەڕەکانی کەنار دەریا خۆ خۆشترن تا گەڕەکانی تر کەواتە یەکسانیکردنی هەموو هەلەکان مەحاڵە کەواتە ئەگەر هاتوو نایەکسانی ڕوویدا لە کۆمەلگا ئەبێ ئەو نایەکسانیە ڕوگەیەکی بدرێتێ بە قازانجی بێبەشەکان بێت ئەوەی کە لە وڵاتی ئێمە نایبینین ئەو نایەکسانی لە بواری سیاسەتا لە وڵاتی ئێمە هەیە لە بواری ئابووریا لە وڵاتی ئێمە هەیە لە بواری مەعریفە و عیلم و خوێندنا لە بواری لە وڵاتی ئێمە هەیە بە قازانجی مەحرومەکان نیە بە قازانجی دەسەڵاتدارەکانە یعنی ئێستا سروەتی وڵاتی ئێمە ئەبێت خۆ دەوڵەمەند هەر لە کۆمەلگا بۆ نمونە بوونی هەبێت لە ڕووی مالیەوە بەڵام ئایا ئەو دەوڵەمەندبوونە بە قازانجی هەژارەکانە بە قازانجی خەڵکە هەژارەکەیە یا زۆرتر دەوڵەمەنی لەبەر خاتری دەوڵەمەندتربوونی دەوڵەمەنەکانە کەواتە ئەبێ ئەو دوو بنەمایە بوونیان هەبێت ئەو دوو بنەمایە کەمیان بریتە لەوەی ئازادی بۆ هەموو مرۆڤەکان بێ وەروە مافە گشتیەکان بۆ هەموو مرۆڤەکان بێ و بنەمای دووەمیشیان بریتە لەوەی کە هەلەکان لەبەردەم هەموو مرۆڤەکانە یەکسان بن ئەگەر نایەکسانیش ڕوویدا ئەبێ بە قازانجی بێبەش و مەحروم و هەژارەکان بێت بەڵێ باس کرد لە ناسانەکە باس لەوە کرد کە چەمکی عەدالەت چەمکی دامەزراوە گشتیەکانە و تۆ لە چاوپێککەوتنێکە لێچێک لە ڕۆژنامە کوردیەکانە باستەوە دەکەی کە ئەگەر پەرلەمان وەکو مؤسسێکی گشتی وەربگرین ئەڵێ ئێمە پێویستمان بە پەرلەمان نیە پێویستمان بە عەدالەتخانەیە مەبەست لەوە چییە مەبەستم ئەوەیە کە مەوزوعی سەرەکی پەرلەمان ئەوێ عەدالەت بێت مادام وانییە کەواتە ئێمە پێویستمان بەم پەرلەمانە نیە نە ئەوە پێویستمان بە پەرلەمانە چونکە بەشێ لە بوونی عەدالەت بریتێ لە عادلانە دابەشکردنی دەسەڵاتی سیاسی دەسەڵاتی سیاسیش عادلانە داباش ناکرێت ئەگەر پەرلەمان نەبێت بەڵام ئەبێ ئەم پەرلەمانە بنەمای سەرەکی یا مەوزوعی سەرەکی بابەتی سەرەکی پەرلەمان بریتی بێ لە چی بریتی لە عەدالەت ئەگەر وانە بوو ئەو پەرلەمانە پێویست ناکەن پێویستمان بە عەدالەتخانەی نەگەو پەرلەمانە کاتێککە ئەبێ بە عەدالەتخانە دیارترین سیماتەکانی ئەبن بە چی بۆ ئەوی زیاتر ڕوونی کەمەوە بابەتە ئێمە وتمان لای جۆن ڕاوس پێناسی جۆن ڕاوس بریتیە لەوەی کە دابشکردنی خێراتی گشتی ئەوەی کە هیچی هەموو کۆمەڵگەیە بە پێی ئیتفاق بێ و ئەبێ لە پشتی پەردەوە بێ یعنی لە دۆخی ڕەسە نابێت و هەروە ئەبێ دوو بنەمای عەدالەت لەوێ بوونیان هەبێ هەتا ئێستا گریمان ڕێککەوتین باشە بەڵام ئەم ڕێککەوتنە بەس نییە ئێستا بۆ نمونە دەستوری هەرێم بە نمونە بێنینەوە ئێمە هەموو کۆمەڵگە بەشداریمان کرد ئیتفاقمان کردو کە ئەم دەستورە ئاواهی بێت باشە لە پشتی پەردەشەوەیە هیچ کەسێک نازانێت سەلاحیاتی خۆی چییە وەکو شەخس باشە بنەماکانی عەدالەتیش لەوێ بوونیان هەیە هەموو مرۆڤەکان ئازادیان هەیە و هەروە مافە گشتیەکانیش بۆ هەموو کەسەکان دابین کراون هەلەکانیش لەبەردەم هەموو کەسەکان یەکسانن بەڵام هێشتا من بەس نییە بە عەدالەت ئەو کەسانی کە بەشداریان نەکردووە لەو پرۆسەیە ئەبێ حسابی ئەوانیش بکرێت ئەو کەسی کە کەمینەیە یا ئەو کەسی کە هێشتا لەدایک نەوە جیلەکانی داهاتوو ئەو کەسی کە لەم وڵاتانیە ئەبێ کاتێک ئەو کەسەش کە ئاواهیە لەدایک نەبووە یا لەم وڵاتانیە یا کەمینەیە سەیری ئەم ئینە بکە ئەم ئیتفاقە بکە بڵێ ئەشەدووە مەشتێکی مەعقولە
بويه چمكي بين جم لا يجو راوزة بيت معقولية معقولية نك عقلانيت جوازي هي لنا معقولية وعقلانيتها أما يكي اللي ده هنا كان يجو راوزة كبيش أو هيج فلسفية بمشوية أم بابتي رونا كردوتو معقول وعقلانية كشدنين عقلانيت يعني برجوان دي خوازي بور مونا من برابر فرمان جيكم چن بارا بو خم برم چن بش بو خم برم عقلانيتها وقال زيركم بوخم جيرم عقل موانيا بلا معقول معقول نية معقول أكاتا عقل لقل أخلاقا يعني لكاتك من بشي خوما بم ما في مروفة كانت ترجنا خوم لسر أوي كباس يوت كرت أجر أمان بي يكشد نامي نتوبوجي لكاني دهاتو أوي كالولاتي إما إبينين أو توزيعاتي لولاتي إما هي أن توزيعي عقلانية نجم معقول وبس ما لتوزيعي عقلانية يعني أو كسيكة صلاتي هي بشكاني خوي بشكاني خوي هرشي زيادة بقى بو خوي بو نوكاني خوي تر بو نوكاني دهاتوك أواني كالدايكا لدهاتو ولدايكا من هجنا من يتوه بور منا كالزوش شون شوني كاش باسم كردوها أرزا دابش كدن لولاتي إما أرزا دابش كدن لولاتي إما توزيعي هي عقلانية چونك هر كامي كان بو خوي زور أبا چن پاچا أرز أبا بلام توزيعي هي معقول نية بو بشي جي لكاني دهاتو نماوتوه يعني 20 سالي تر 40 سالي تر 50 سالي تر كسي لدايك بي متر أرزي بو نماوتوه جواز لسر مسألة متري أزمن يجنا منا بين موبورة هر لسر مسألة بردي غافلان أو أي كبيوس هاموش تك بشاراوي بي وهمو إنسان كان يكسان بن إسهاش يقولوا تشاني كهيه بونو من لسر عقودي نوتي لسر قدر بس نوتي كان لهربي كردستانا أجر دخ كش توزي بكرديني يعني بعض لويا كبونو من أبو بستين سال يعني 30 سال نوتي جير خاشك با فروش روا كأجر نويك أمره لدايك بي بستين سال وهيك ما في شيء بس سريعة اما ام دو خيك جناب دواسيكي بدنيا او چمكي جوراوس كه علي پردي غفلانه يعني نازانه بر خو شي برکيت له هيچ كام لا اتواني بل نصدا نو دو نوې قراراتي ولاتي يما چ قرار سياسي كان به چ قرار قانوني كان به حضوري نيه شو كه له پيشا خو دي نا و اما بشي ام چنه كه انجا اتفاقيه كه انجا او ركوتنا كه من مسؤول بر امر قصي خوشم يعني من شو كه وقت روشن بيدي قصله سر ام بابتا كمو وكاله ماسريكت ولا روج هلاتا يكم قسم كه له سر تيوريا عدالتي جون راوز من سيوا او جون راوزي شص على سر عدالتي نسيوا لروج اوا شص على نسيوا وجودتين فلسفي عدالته لسدي بيسا وجودتين ماموساي سياسه لصالد هزار خوشيدو لأمريكا ولا بريطانيا بمامصي ممتاز ناصراوا هيج سركوماري كي امريكانيه لبانغشي هالبجادنا يا شانازي باو نكرد بك كتب كان جون راوزي خن وتو يا خد لاني كم نكرد بيت بروجي انتخاباتي خوي هالبجادني خوي يا خد لاني كم شانازي باو نكرد بك كتب كان جون راوزي خن وتو بون من اوباما بخم جمله بو كلينتون جمله بو ريغن برنامه ريغن بريتي بو لبروجي جون راوز ماجس سره كيمن رساله ما سره لسر جون راوز لروي علمي بو ام بابتا رمنا لروي سياسي طبعا بو يعلم يعني كم كي عداله لنا ودزغا قشتي كاني ولاتي اما حضوري نيه ببي ام تيوري اي جون راوز بله اگر توريك بو غازينو بو جوره كاني عدالت براي برز جوره كاني عدالت لروي تيوريا بريتين لاتي واغر تطبيقي كان لسر هريمي كردستان شلون اكيد كان شمك مال باس كله شمك كان عدالة لاي جون راوز شمكي اخيرا ما شمكي بيج اخيرا بريتي بولا معقول بولنا عقلانيات ابيش كان معقول به بلام هيش تمام بزنيه يعني اما هاتو اتفاقك مان كرسكو شلون خيرو بيري ولاتي خو مان داوشكي كوتا تمشيك ما بر لو بين السر جوره كاني بين السر جوره كاني اما هات نصر اوي كوتمان شش شمك حضوري هبه ريكوتين اتفاق مان كرسر اوي خيرو بيري ولاتي خو مان شلون داوشكين خيلاتي قشتي ولاتي خو مان شلون داوشكين وتمان ابي دوبنا ما عدالت حضوري هبه كوتاي وهروها معقول يجبه بلام هيش تمام بزنيه شتيك هي لناو كومالغا بيوتي هستي شهودي عدالت يعني همو مروفيك خوي بخوي ازاني عدالت شيا اگر شي نزاني تعبيري شي لبكا بلام دي بيني يعني هسي بيدك لا انسا مثلا لشواني لو شاخل برسزاني الولاتية ما عدالت هي يعني لان اخوانا واري برسزاني هي يعني هس عدالت لبروي عدالت هستيكي شهودية يعني دواجار هرشتيك لولاتا اكري ابي حكم او هسا شهودية خلقي به او هسا بك اللاي تاكا تاكي خلقك هي يعني دواي ويكا يبا اتفاق مانكر بون من دستوري كمان نوسي ام دستور نوسرا او ام دستور همو چمک کان عدالت یا اتفاق بو لبشتي پردو بو ورو ادو بنا ماکه عدالت جلو حضوري ها بو ورو هم معقول جبو معقول جو خلقي وتن اشدو معقوله باشا بشي ابزاين معقوله ابي بقرينو بو خلق يكي خلقي اوي هابر ماس قساك ابي لهمو شو لك باسي عدالت بيه لا تشاخانا لا مزغوتا لا بازارا لا جامعه لا برلمان لهمو شو كان عدالت بيت موضوعي سلكي بابتي سلكي كومالغا لخلقي كبرسي بزاني اي عدالت هي يعني
دواجار حكم بوبونو نبوني عدالت او هسه شوديك لاي تاكه تاكي خلقي هي كواتا همو غري بسيك همو قرارك سياسي همو قانوني كدرچه ابي هستي شودي خلقي شايتي بوبات كواتا ششم چمكي عدالت لاي لاي جور راوز بتلا هستي شودي خلقي بوا اي كيشين اوجنا يعني كيشاني اكين بچي بوا هسه شودي بو وسيله تاكه تاكي تيراماني خلق تيراماني خلقي بو ناوي ناوي كيشاني تيرامانانا يعني بوائي كيشين كخوك تيرا رامي براسي اما عدالتي تيايا ايسا خلقي اوروبا هز بواكن ابي كوموغي امجا اواهي لنا اگر بينا سر جوركاني بوي فريا زور بيتو وركاني برنامه كمان جوركاني عدالة زور باش بيقومان عدالة بزور شيو داباش كراوا بلام صادتين شيو يعنو زورتين حضوري هي لنا وباسقانا وابي لولاتي امشا حضوري بيت داباش كرني عدالتها بعدالتي الشكلي لقال عدالتي ناور روغدار عدالتي الشكلي بكورتي بريتي لإكسانين لبردم ياساخ همو مروفا كان لبردم ياساخ إكسان منو بيوتر عدالتي الشكلي بلام عدالتي ناور روغدار دو بشا عدالتي توزيعي داباشكاري لقال عدالتي إصلاحي عدالتي توزيعي بريتي لشي داباشكاري بريتي لا عادلانة داباش كردني خيراتي قشتي يعني أوصر ما يوصد صلاة سروتك هي همكم ملقية با عادلانة لنوان مروفاكان داباش كرد جاء أمان دو بشن هنده كيان مروفاكان داين هنوان وهنه كيان خواه كردن بونمون النوت لولاتي ما خواه كردا خواه پی یاوینو ایسا یمش دان یشتوینو دا ابی عادلان دا باش کریم بلام هنه شده مروفاکان خل قانویانا وکو کلپور دوباره امش ابی عادلان دا باش بکریتا ویسا هنه لولاتکان هنه لسل کلپور یان اجین کیشی گشتو گزار و سیاحت و باباتانا کواتا عدالتی توزیعی عادلان دا باش کردنی خیراتی گشتی ام خیراتی گشتی هنه کان خواه کردن خواه با مروفاکانی بخشی و هوا هنه کشان چین مروف کردن مروفاکان خل قانویانا ای عدالتی اصلاحی بریتی لچی کنی ویتری عدالتی ناور رگ داره ابش دو بشه بشی کمیان يعني بریتی لإصلاح کردنی او نا عدالتی کل توزیعه هی ريفورم كردن لو نا عدالتي كلا توزيعها يا بابا تقرنجي كامرو ايمن لكم جي ما بيضت الا الصخصقين دوهم يعني بريتيل لا اصلاح كردني وزلز شو كان او طاقاتاني طاقاني كهي كومل غابون خريج ولز خريج لدز درجه نبي ايمن لنا يعني بين هولي يرانا وين بين بون منك سكتاوان كات لبر تاوانك لنا يبين ناكري لبر او امر مؤسساتي سزاي لدنيا بينا او سجن وعقوبه او جربابتان بيوت اصلاح مؤسساتي اصلاحي كواتا اصلاح عدالتي اصلاح جدو بشا اصلاح كردني او نا عدالتي كلا توزيعها هي وهروا جيرانوي او زاني كومالغا كي اما مانو بولن الاقاليان دايكو باو كان مانو بول الاقاليان خواردني او ملاتيان خواردو نا بي هر ربوي تاواني كي بچوكي كر يا تاواني كر اتر لي قرين بو ايلا دزرچين ابي او زانا بيارينو اما بيتا بشي دومي عدالتي اصلاحي اگر ام جوران اگر ام جوران تطبيقيا لسر هريمي كردستان يعني لسر اولاتا كي خومان ماما صا بالا خوي الراسيا اما قينا اوي كم اي منهج العدالة تاتيا شون تطبيقي كين الراسيا سي كوتيوريا هي سي جور نظرية هي درباري عادلان دا باش كدنيش تكاني كومالغا كومالغا يعني لروي ميجي ام سي تيورياتي باريوا كومالغا لتيوريا كان اعتماد كاتا سر شت شتكان با يكساني دا باش كان يتر كسكا هر كزه و هر شي هي كيفي خويتي بيزمد باعي عكي والاتي خومان قلاوة ضعيفة بيرة قنجة منالة همو يوكو يخوادني ادريته اما بيوتري عدالتي شتكاري يا تيوريا شتكاري لعدالتها بيقومان ام تيوريا تيوريا كلاسيكي سوازي لهن راوا تيوريا دواي او دا هاتو كبيو تيوريا شايستكاري يعني شايستي مروفا كان حساب وقت لهاتو مروفا مرجي هل لهاتو شايستي چي بيدريته مثلا بون منكس كا غوري نا بخوادني وكو منالك في بدريت وانيا من نبي من نبي دم دهر بو الا اتفاق بين انه لايران بين بيك خوادني بيكساني دعوه شكر بيك شو شو ني خورا دعوه شكر من علي قلبو باوشو تي هر ورقم بقد او بك شي بقد او خوراك ميته شايسته كاري يعني حساب بو كسكاكا حساب بو كسكاكا شي شايسته بيدريته بابو شوني من اويك لولاتي اما ترى ديك رسري ارون شايسته كاريه بلام تي شي ام شايسته كاري ولاتي اما تشيا شايست كاليش كي شايسته تشيا بيديتي نابي بي بس بشتك او كويسي خويتانيه إرادي خو هیچ رولی کی نه ولا خلقانی اوم مسئله بو نمونه کس کوری فلان کس نه چیپ کا کوری فلان کس او کوری او نی چیپ کا إرادي خو نی له مسئله ویسی خو هیچ رولی کی نه له مسئله عدالت شای سکاری ابه بس تو بشته کا کوم رو وکان خو یان خلقانی یعنی شایسی اون نه می پیچریتم بابت یک مسئله ک هیچ خو رولی نه ولا له خلقانی او بابت بو نمونه تمن اسا پیرکان له ولاتی امام بتابتی د صلات دارکان پشکی زوتریان برکه ازاتی اون شتن حتی من او منال چی بکا گنج چی بکا مولدی نو دکان کواتا اگر تیوریای شایسته کاریش بگیره تبر بس شته کو کو هیچ کامل و وکان توانای رول یان نه بخوان لخلقانی او مساله
كوري كي كوري كان مسؤول اخوي شي حزب هيك لفلان لحشتي فلان لهجي هي فلان لفلان منطقي كاول ولاتي خو من هو انا ابينين اما انا اكيد اساسي عدالتك شايسكاريك حقي حقيتي او بي بدري لبروي كوري فلان كسا لبروي خلقي فلان شو انا لبروي فلان شهادي هي كرنا وش ادي بي وندي بو ما تو نبي اتوان اما تيوريا دومي يعني عدالته اما ما غير التيوريا دوم مرات غير برلو بي تسر تيوريا سيم يعني كاك حسين بورا لا ولات يمي شكل غرفت زور غور كان اما دام تطبيق كاين لسر ولاتي خمان مساله عدل توزيعيه نموني شي زور غرينك هي لا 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 تاريخ اسلاميه باز لو لو حاله ذكات ك امريكا الخطاب دي تسر من بريك و ايت وتار بدا بو او اما دباني كلام زغوت كهني شي شان خلاص يلا جوت لينا غرين لبروي اما دوين قماش لا بشكرا همو قماشان ايما زور كم كورتا بلام او تو زور درود ري جواب دو برامبري او ايما جوت لينا غرين تابي مان نلي امت لشو هنا أتر عبد الله كوري هلا سيني الله لبروي من بعلام برستر أو عبد الله بكار هنا هو. بلى. لولاتي إما أم مفهومة أم فلسفة أم تروانينا ترى ديش زور غائبني كا تصور ذا كم دبيتها من عدالة دا بشكردن يعني كبش يكشل شيء استكاري يعني. بدلني أيه وأذن شو رخوي حزتي عمر كا أو يكردوها يعني كراسكي دو برامبر كراسكي يعني خلقي تروه كراسي كركي هو يعني هني كده لبروي باكي بلا برز عبد الله ويخوي بيا بخشيوا أتوانم بليم جورتين تيورسيني عدالة شهر سنتي إسلامية عمري كوري خطاب دواي بيا غمر دوردي خوالي سربه عمری کوری خطاب هر دو تئوری که کرد تو هم شد کاری کرد ولی اش تانی که قابلی آیا به اکساین دعوت بکنه و کوک راسته و هر وعاش شایسته کاریش لمسالی اهلی حل و عقده هنی کسی دزنشان کرد و خامان شایسته آن بچن اهلی حل و عقده و یا ترشیحی کرد ون با آیا بچن ناوشورا اما عدالتی شایسته کاریه بله مسیر لواه عمری کوری خطاب اعتماد نکات سرشته کمر و کار خویان دولیان نبودی ایا بون مونا یکی ل خدمت کارکانی خوی پیش اوی که عمر این بکره بینار بکره لجیانه هست بلان پیش اوی یعنی کوچی دوائی که لکاتی نخوشی که عمر اکاتی که کوچی دوائی که الی اگر بمایه ام کرد بخلیفه لکاتی که عبدی کش بوا الی اگر ما با ام کرد بخلیفه يعني من راسيا زور معجب من بو تيوريانيك خلاي عمر وعلي وبكر وعثمان وعوانا لراسيا هيا بلا من نامي وزو تشكو بو اشتي جدي بلا اقربين استر مسالي حالتي سيم حالتي سيم اما تيوريا كمان مرتين لتيوريا شتكاري تيوريا دوميان مرتين لتيوريا شاي السكاري تيوريا سيميان علي هيتش كاميان اما ميتو ديك لكم القادة الرجين او ميمو ميتو ده كمان عادلانة به يتر ايا شتي بركة يا شايستي بركة او تيوريا كجو راوز ايشي لسر كرت وتي ابي امشش شمكا لعدالتا بونيان به اگر او شمشش شمكا بونيان بو يتر او عدالت بوني هي ايا او موضوع عدالتك شتا يان شايستا بونا اگر هاتو با اتفاق بو اگر هاتو لپشتي پرده بو اگر هاتو مروفکان آزاد و برانبر بو يعني دو بنماكي عدالت بونيان بو اگر هاتو او توزيع معقول بو وهروا شاهدش که هستی گشتی کاملگا بود کاملگا شایدی داوتی اما عادلانه اگر امی تو دبونی ها بو ایتر اشتاکا هرچیگه با بیا و عدالت بونی ها ایسا اتوانین بلین همو کاملگا پیشکوتو کن لسرم تیوری ایسی همه ارون يعني اشتغلنا ترى اعتماد قصص الشتكة، شو كشط تاشط فقيه، واعتماد هنا قصص الشايسة، من شو كهميشة، أجر اعتماد قصص شد رويدا، جندلي رويدا، خلكي كده بخوي أيبات، لسه الشايس تبوني رويدا أو حيف وميلو، يعني بنمالو بنمالكاري أو بابتان الدروس به، كرة مسؤول ونازن أو بابتان الدروس به، كواتا أما قرينج أوه ميتودة كمان ميتودة كي عادلانة بيت. بو اويج ميتود كمان يا منهجه كمان منهجه كي عادلانه بي او شش شمكه او شش وشي لهر توزيعه هما لهر توزيعه هما بنيان بيت يعني هرجيز عدالت رونا دا اگر او توزيعه با اتفاق نبي باش اگر كومالغي ايما هر شي شي كلام سي منهجتي تي انا بيت برايتو شي تي كي شي ولاتي ايما اوياك عداله لولاتي ايما حضوري نيه همكو علت هموكو تبين وهموكو روكرنا وكو علت بيتلا وشتي كمرو وكان ولا سخويا ني خلق عنو يانا مثلا اويكا كسي خلقي شوي نيكا كسي خلقي شوي نيكي ترى كسي لبنا ماليكا كسي كده لبنا ماليكي ترى ام مثلا وايلي كردوكا كوماليك زوتر بقنا موقع كان هم موقع سياسي كان هم موقع ابوريا كان هم موقع خيوندنو معرفية كان باشا ام ابي ام علتا ابي انا هيلرت ابي ريجيدي بكري لري اوي كامرو فيكشتيك بدس خوي نبوه بهالي كي بورق ساوا ابيكم الغري غير لو بقرد او كسبت واني استغلالي او عله تبقى وهروا عدالتي لولاتي اما امكو عله حضوري نيه
يعني علت كان ويان كردو كعدالة كومالجي إما حظوين نبي هم عدالة جوكو بيان هو كرون كنا ولا ولاتي إما حظوين يا لبر أوي إما نظريك ما نقدر بهري عدالة هم يقولون عدالة وعدالة وعدالة كسير نزاني عدالة شيا يعني بتحدى وقالين يعني يك تيوريا عدالة يك تيوريا عدالة لولاتي إما مازنك راوي يك روشن بيريش بابة عدالة نكردو تا سنتري لكولين أوي خوي لولاتي إما أجل هاش مبيها ولي بسرعة. نا مقاليك بشو لمقطعك على وش أنا قابوا أبي أو نقصي لسر بكرة عدالة هم كس يعني بزاني مسألة كشيء. يصير والله تبيش كتوقع أنا واعي يعني الموضوع يعني تبيش أو أجر أجاشي لأن أزاني شون دابش كراوة. بقول شو كأزاني أو تيوري هاي لولاتي أو أجر شيء بس تعبير جنا زاني تعبير لبكا أبو شوي إداري والله تكره لولاتي أما أم بابتها بابتك سنترينية بابتك نية نلا روشن بيري أما نلا سياستي أما نلا دزاجش تكاني أما ولا تاجش نبو بخم يعني نبا داخوا لنا وما نهيه بلا مكم معرفة ولا الذهن مانا ولا الدرة ولا واقع أنا خير بداخوا أبو أي وجودي هبيت بدوايا أما لتدوخي كا دخول قيد لدوخي كا تنها تاك هز بلي برسيوتيب كا يان زور با بتونديشة تقدر او بسيستمي سياسية وا يعني بلولاتك هلاني كما قرباس لا لا لعدالتنا كين بمانا الروحية كي بو مانا اي كا لمؤساتي قشتيها بيوك خوش باش لسرت هذا باس كرت كبابتي نو مؤساتي قشتيها كام يان برسي يا كمن هردو كان بيكون يعني اما زيد شو نزجر للذهن واد لك هيك دوش جواز لك بلام لا واقع ابنه بيك خو او تا كانش كرس مؤساتي قشتي خو مؤساتي قشتي زماني نيه قصبك ها قاچي نيه بس باش كان لكم القوا قرنا تا كان كمال كان لسد كان قشتي بلام دواجر لك هو دسربكين بدل نيايي او ابي لد زاقشتي كان دسربكين للسياسه توا للبرلمان ان جاور اخوار ابو حمود زلاقش تكاني ناو كومالغم ابي لوي ام بونمون ام تيورياي جون راوز لوي تطبيق بكري براكتي بكري دواي دا غرت ناو بونو كومالغش ابي لناو كومالغش بكري تباس يعني نهلين دزلاقش تكان دز كومالي كابن كا هيش باكيا نيه برامر بعدالت باشا ما مستقبل يرسل مساله موضوع كاني عداله ياخذ بابته كاني عداله بشي وجي قشتي خلص سلسله شيء كبير قلت راسيا بابتي عداله بابتك تاريخيه يعني لصدمك وصدمك تر موضوع كاني عداله اغورن وكوشون هر خودي ميجو واه ميجو لصدمه كهنه بابتي هو لصدمه كي ترام هنه بابتي تري بون مونا ميجو لصدمه نيو بس تكنولوجيا تي بس جلوباليزيشن تي بس عالمي تي بلام اي صص لو فيشرو كم حضوري هبو موضوع كاني ميجو غوران موضوع كاني عداله تج لصدمه كو لصدمه كي تر غوران بلام كوي موضوع كاني عداله لتاريخه تشورشتا يعني هیچ کمالگی نکری با کمالگی که عادل حساب کریم اگر او چواشتا با عادلانه لنام کمالگا دابج نکرین یکم یعن بابت روحی هنر یکانه ابی بابت روحی هنر یکان عادلانه لنام کمالگا دابج بکرین بونمونه شون کتوانی دینک بایان ها به شعائر دینیان با آزادی پراکتیب کن شون کتوانی دینکی تیج هر به همان شوا با داخل ولولاتی محضوری نیه بونمونه من نظر با اینا وادم یعنی شفافانه مسیحی کن لولاتی ما آزادترین تا مسلمانه کن شاعر ديني خوان يعني انجيل شلون بلاوا كانوا شلون ماما كانوا اصلا كانوا حقيني اصل القران ايش بخيده هون لبواري هنا لا يعني هنا المندق بتشندين دفتر خوني ندرت قولانيه قال هنا المندق كثير هي يعني هستي قشت كوما او با هنا المند اذانك شيء هاوكاري شي ناكره كواته يكم موضوع عداله بريتي لبابه الروحي استاتيكي كان بابه الروحي هنا يكان كومالجي كي عادل نيه اگر ام بابه الروحي هنا يانا بعادل انا دابجنك يعني بو همو مروفه كان موضوع دومي عداله بريتي للسياسات سياسات همو كسي ما في بجداري كني سياسي هبي همو كسي ما في دروس كني حزبي هبي همو كسي ما في اوي هبي ك بروات السر ولا لبابه السياسيه كانا بروات بيشو بيت عندها برلمان خو ترشيح ك بيت السر كمال بيت هالشيء اما ابي بشوي ك بي كمرو وكان تواني اوي ان بي بلام اما لو هني ولات الولاتي وكو يا مشا الراسيه استا ممكن ني لبر اوي هني لمرو وكان ناني على دسني كي كي انا ولو كان ازاد نين وبرامبر يكتري جنين يعني اگر الانتخابات الرئيسيه مع شكي ابرت اگر الانتخابات الرئيسيه لسرق وظيفه كي دري كبا ناني كما واي ترسيني بشتي تر ترسيني اگر من لسر حكم نبم ام ولات اداره ناكري لبر اوا موضوع دومي عداله بريتيلا عادلانه دابش كدني سياسه وبابه السياسيه كان جمر مي هلو استاذ ياتر بكين لسر مساله شمشي سياسات ببوري اي شكل لا لبير من دابري شكان فرنسا كان زمان الكسي دي توكفيل بس لو دكات كبو اي سياسات بيوا لاني كم لنا شمشي ديمقراطيه بلا رده نبري بيس زور بتوندي شتك بدريتو باخلاقه لكم الغي اي مدى او دو مفردي بيكو بستراون تيوريا كيجون راوزيش لعدالتها تيوريا أخلاقها يعني ناوي نظري كيكي لنا كان نظري كيبريتيا لعدالة دوك أخلاق
بدڵنیاییەوە عدالت و ئەخلاق یەکشتن. یعنی لە کۆمەڵگەیە کا بابەتە ئەخلاقیەکان و قواعد ئەخلاقیەکان ڕەچاو ناکرێن هەرگیز عدالت بوونی نابێ. حتی یەکی لە فەلسوفەکان دکتۆر عەبدولکەریم سروش باوەڕی وایە عدالت خۆی بۆ خۆی شتێکی زیانیە، هەر ڕەچاوکردنی ڕەسا ئەخلاقیەکانە. یعنی لە هەر شوێنێک ڕەسا ئەخلاقیەکان ڕەچاوکران، ئیتر عدالتیش بوونی هەیە. ئەتوانین نمونە بێننەوە لە وڵاتی خۆمان. یعنی من زۆر جار لە کۆڕ و حتا لە نووسینەوە شانە بابەت باسی ئەمە سلێم کردووە. ئەو پرسیارە جارێک ڕۆژنامە نووسێک ئەو پرسیاری لەکردم ئێوەی ڕۆشنبیر چیتانەوێت لە دەسەڵاتی سیاسی؟ بەڕستەیەك وەڵام بەرەوە عادەتەن سەحافیانەی خۆتان کە ئەوە هەڵن. وتم ئەگەر لە من بپرسی، من داوا لە دەسەڵاتی سیاسی کوردی ناکەم ئەو شتەی کە نایزانێ بیزانێت. ئەوەی کە نایزانێت چی بکات، شادەی نیە لە شاخ بۆ چی بۆ ئەوانە قەتای چییە. یعنی ئەگەر منیش لە تەمەنی ئەوە بمایە، ئەو کاتە پێشمەرگە بمایە بەدەرەوە، ئەوەی سەمنج وەکو ئەو بێشەهادە بم، نە دکتۆرامە بوو، نە ماجستێرمە بوو، ئەوە ڕاستیانە عادالەتی ئەگەر لەسەر ئەوە محاسەبەی کەم. یعنی کێشەی ئێمە لەگەڵ دەسەڵاتی سیاسیە کێشەی زانین و نەزانین نییە. کێشەی ئێمە لەگەڵ دەسەڵاتی سیاسیە کێشەی ئەو شتەیە کە ئەیزانێ و ئەیشارێتەوە. یعنی مامەڵێن ئەخلاقیانە ئەکا، ئەخلاق بەمانە گشتەکەی بێت. باشە، یعنی ئەوەی کە نایزانێ کێشەی خۆیەتی. ئەوەی کە نازانێت دەسەڵات ئیدارە بکات، نازانێت سیاسەت، نازانێت چی نازانێت، چی نازانێت، ئەو هەموو هەڵانەی کە لە ڕابردووە ئێمە هەتا ئەمڕۆ تێکەوتوین کێشەمان لەگەڵ یانە نییە. کێشەمان لەگەڵ ئەوەیە کە ئەیزانن و بۆ خەڵکی باز ناکەن. کێشەمان لەگەڵ ئەوەیە کە ئەیزانن و ئەیشاننەوە، نایڵن بە خەڵکی بگات. لەو گرێبەستانەی کە جەناوەت ئاماژەت پێدا، حتا ئەو هەموو قەرارە سرمایەی وڵاتی ئێمە چەنە، بودجەی وڵاتی ئێمە چەن، چۆن دابەشەکری بە کێ ئەدرێ، خۆ ئەوە ئەزانێت. باسیشی ناکا کەواتە کێشەی عدالت لە وڵاتی ئێمە کێشەیەکی ئەخلاقیە. یعنی باسکردنەکردنی ئەوە یان نەگەیاننی ئەوەی کە ئەشێ بگات، ڕۆڵی ڕەگەیاننیش هەروەیە. ئەوەی کە ئەو ئێوە بیشارێتەوە ئێوە ئەو پیشانی بات، بۆیە ڕۆڵی ڕەگەیاننە بێ ڕۆڵێکی ئەخلاقی بێت. ئەخلاقیشە، یعنی کەشفکردنی ئەوەی کە حەقە کەشف بکرێت. یعنی تا سیاسەت نەبەسرێتەوە بە ئەخلاقەوە ناتوانین خاوەنی هەموو فەلسوفە سازەکانی. یعنی لە دوای پەنجاکان بە تایبەتی لە دوای ساڵی 71ەوە کە جۆن راوز ئەو داهێنانە گەورەی لە بواری فەلسەفەی ئەخلاق و فەلسەفەی سیاسەتا کرد، هەموو فەلسوفەکانی سیاسەت لەسەر ئەوە یەک قسەن کە ئەخلاق و عەدالەت یەکشتە. باشە، ئەگەر بێنە سەر چەمکی سێم لە مەوزوعەکانی یا بابەتەکانی عەدالەت، بریتە لە سەرمایە. ئەوەی زۆرجار وڵاتی ئێمە عەدالەت دەپێچێتەوە ئەم بابەتە. ثروت پارە، پارە پارە ئەبێ عادلانە دابەش بکرێت. بەڵام ڕاستیا پارە بەز نییە. ئەبێ پارە عادلانە دابەش بکرێت. یەکێک لەو کێشانەی کە مارتیاسین گەورەترین فەلسوفی اقتصاد و ئەخلاقیش لە نۆبڵی 97ی وەرگرت ئەوەیە کە ئیقتصادی وڵات زنجیرەی بابەتم هەیە لە داهاتوە، یعنی یەکەم بنووسین ئەوانە ئیقتصادی وڵات نابێت بەسرێتەوە بە پارەوە. بۆ نمونە، ئەگەر من هینیشم دەستکەوتەکانیش زۆر بێ، دەستکەوتی ساڵانەی من زۆر بێ، بەڵام تەمەنم کورد بێ، نەخۆشی لە وڵاتی منا بڵاو بێتەوە، دەستکەوتە بۆ من چه سوودێکی هەیە؟ ئەو هێندیانەی کە تەمەنیان زۆرە 100 ساڵ ئەژین، ئەگەرچی لە ڕووی دەستکەوتی شەوە پارەیان کەمە، لەو ئەمریکیانە دەوڵەمەندترن کە لە نیویۆرک تەمەنیان گاتە 40 ساڵ لە کۆڵانەکان، ئەوانەی کە بە کۆڵانەکانی نیویۆرک ئاگەڕن ئەوە نە ئەژین. لەو ئەفریقیانەی کە تەمەنی مامناوەندی وڵاتەکانیانە کاتە 35 ساڵ 40 ساڵ لەوان، ئەگەرچی دەستکەوتی ئەوانش زۆرتر بێت، دەوڵەمەندترن. کەواتە یەکێک لە کێشەکانی سەرمایە لە وڵاتی یا بڵێن ئیقتصاد ئەوەیە کە پێچێتە سەرمایە، بەڵام ئەبێ سەرمایەش عادلانە دابەش بکرێت. یشێک لە گەورەترین گرفتەکانی کە لە کۆمەڵگەی ئێمەداهەیە. ئەتوانین بڵێن ئەخر ئێستاکراوەتە سەرەکیترین گرفتیش لە ڕاسیە، سەرەکیترین گرفت لە وڵاتیترین گرفت نیە لە کۆمەڵگەی ئێمە. با ئەو پرسیارەی کە لە فۆکۆیان کرد، وتیان ئایا مارکز ڕاستەکە کە ئەقتصاد ئەساسی هەموو شتێکە؟ وتی بەڵێ، خەڵکی وای لێ کردووە. بەڵێ، وڵاتی ئێمەش وایان لێ کردووە ئەقتصاد ئەساسی هەموو شتێکە. ئەگەر پارەت هەبوو، پارەت بەرکەو لە وڵاتی ئێمە، ئیتر سیاسەتیش هەیە، لەگەڵ سیاسەکان ڕێگەکەوی، ئیتر ئەچی ئەشخوێنی جامعەش تەواوکە، ئەبیتە خاوەنی دکتۆراش، لە خۆشتنی شوێنی شارە خانووش دەبێ، خواردنی باشیش دەبێ. خۆزە وانە وایە لە وڵاتی ئێمە، بەڵام چی بکەین، خەڵکی وای لێ کردووە. یان دەسەڵاتی سیاسی لە وڵاتی ئێمە وای کردووە کە سەرەکیترین کێشەی وڵاتی ئێمە کێشەی مالە کە ئەکاتە سێم بابەتی عەدالەت. بەڵام بەر لەوەی خەڵک وای لێ بکات، پێدوانی ئەمە لە ئەساسێکە، سیاسەتێکە بۆ ئەوی کە بۆ نمونە پارە لای کەمینەیەک لای کەمینەیەک کۆ ببێتەوە بۆ ئەوی هەمیشەوە بکات کە زۆری نەچاوی لێ بکات، بۆ مەفهومی کە لە کۆمەڵگەی ئێمە ئەوەی کە نەعەدالەتی لە تەوزیعی پارەیە ئەکرێت یان سەرمایە ئەکرێت لە دابەشکارییەکەی خۆتا، بەقەدەر ئەوەی دابەشکارییەکە لە سوڵتەوە دابەشکارییەک نێ لە تەمحی خەڵکەوە. لە ڕاستیا ئاوا هەیە، چونکە ئەو ڕێسا ئابووریە کە ئەڵێ دەوڵەمەندەکان ئاسانتر دەوڵەمەندترە بن تا هەژارەکان کە دەوڵەمەند بن. کەسێک کە دەوڵەمەند و سەرمایە حتمەن ئاسانتر دەوڵەمەندترە بێت، هەتا ئەو کەسێک کە هیچی نییە لە دوای ئەلێرایە کە ئەبێ هەلەک نیکسان بن.
ڕۆشن بیرێکیش باس لەەوە دەکات بۆ نمونە هەتا لە دەوڵەمەند بوونیشە بەقەدرەوەی لە دوای راپەڕینەوە کورت بۆ نمونە یان پۆستی سیاسی بۆ بە پۆستی اقتصادی گەورەوە دەوڵەمەند بوونی گەورە و لە دوای راپەڕینشەوە لە دوای پرۆسی ئازادی عراقەوە مەسەلەن دەوڵەمەندی سیاسی گەورە هەڵتۆقیوە تاریخی کورد مەسەلەن ئەمەی بەخۆی نەبینیەوە بە ڕەنجیشانی خۆی بە بازرگانی بە پارەپایکردن خۆی لە ڕاستیای کلتابەتمەنیەکانی کۆمەڵگە ڕۆژهەڵاتەکان کاگوشێر یەکێ لە فەلسوفە ئەمریکان قسەیەکی جوان هەیە ئالڤن کۆفلەر ئەڵێ سیاسیەکانی ڕۆژئاوە سوود لە دەوڵەمەند بوونەبن بۆ ئەوی بنە کەسی سیاسی بۆ نمونە زۆربەی جار دەوڵەمەندەکان هەلی ئەویان هەیە کە لە ئەمریکا بنە سەرە کۆمار بەڵام لە ڕۆژهەڵاتە بە پێچەوانەیە یعنی لەوێ هەلی ئابووری ئەقۆزرێتەوە بۆ بابەتە سیاسیەکان بەڵام لە ڕۆژهەڵاتە زۆر هەلە سیاسیەکان ئەقۆزرێنەوە بۆ دەوڵەمەند بوون فعلەن ئەوەی وڵاتی ئەمە دەسەڵاتی سیاسی وڵاتی ئەمە لە شاخ چیان هەبوو چیان هەبوو بەڵام ئەو هەلە ئیقتصادیە ئەو هەلە سیاسیان قۆسەوە بۆ دەوڵەمەند بوون یەکێ لە تایبەتمەندیەکانی کۆمەڵگە ڕۆژهەڵاتەکان ئەوەیە کە سیاسیەکان شوێنە سیاسیەکان تەوزیفەکان بەکارێن بۆچی بۆ بابەتە ئابوریەکان بەڵام لە ڕۆژئاوا یا لە ئەمریکا بۆ نمونە بە پێچەوانەوەیە کابرای دەوڵەمەند دەوڵەمەندیەکەی بەکارهێنێ بۆ ئەوەی بێتە کەسێکی سیاسی ئەتوانی بڵێن ئەمە یەکێ لە جیاوازەکانی ڕۆژهەڵات و ڕۆژئاواە بە دنیایەوە عەدالەتیش ڕوونادا لە ناو کۆمەڵگا ئەگەر ئەم ڕێگیریە نەکرێت یعنی ڕێگیری لە سیاسیەکان نەکرێ نەتوان شوێنی سیاسی خۆیان مۆقعی سیاسی خۆیان بەکاربێن بۆ دەوڵەمەند بوون چونکە کە دەوڵەمەند بوون ئیتر جارێکی تر نییە سوودی لێبینەوە بۆ بابەتە سیاسیەکان بابەتی چوارەمی عەدالەت بریتیل لە معلومات زانست معرفە بەڵێ هەلی خوێندن دەستکەوتنی معلومات ئەتوانی بڵێم گرنگترین بەشی عەدالەتە لە سەدەمی نوێیە چونکە زۆر جار معلومەیەک باش بایی ملیۆنەها دۆلارە لە میمۆریەکی بچووکە یعنی معلومەی وای تیایە بایی چەند ملیۆن دۆلارێکە ئەبێ ڕێگیری نەکرێت لە ڕێی معلومەکانە زانیارەکانە بگاتە دەست هەموو خەڵک ئەوەی کە لە کۆمەڵگی ئێمە زۆرترین یعنی قۆرخکاری لەسەر ئەم بابەتەیە یعنی نایەڵن معلومەکان بگاتە لای تاکە تاکەی کۆمەڵگا چ ئەوانەی پەیوەندی بە دەسەڵاتی سیاسی و پارە و سەرمایە ئەوانەوەن چ خوێندن جامعەکان جامعەکانی وڵاتی ئەمە دەسەڵاتی سیاسی قۆرخی کردووە من لەبیرم دێوە ساڵ دەکە لە چواری زانکۆها بووم 25 کەس لە هەڵبژاردنە لە زانکۆی سلێمانی انتخاباتیان کردبوو هەر 24یان لەسەر بە حیزبی دەسەڵ پێنجەمیش بە 35 خستبوویە ناوەنەی وێرا بوو لەمە سەر چه حیزبێکم یعنی هەلی خوێندن دەستکەوتنی معلومات چوون بە خوێندنی باڵا لە وڵاتی ئەمە قۆرخ کراوە گەورەتر لە هەموو ئەوانەش ببوورە کاک تەحسین گەورەتر لە هەموو ئەوانە چارەنووسیە میلەتە لە قەزای حساسەکاندا بۆ نمونە ئایندی کەرکوک ئەجەندای سیاسی سەرکردایەتی سیاسی کورد بۆ کەرکوک لەسەر مەسەلەی بودجە لەسەر مەسەلەی تەنانەت ئەم هەڵبژاردنەی ئێستا یەکێک لە پرسیارە گەورەکانی ئێستا کە ئەم ڕۆژگاری کە من و تۆ ئەم بەرنامەی تیاتەزجیلەکەین بۆ نمونە مەسەلەی تەجیلکردنی دیاریکردنی وادەی هەڵبژاردنە لەلایەن سەرۆکی هەرێمەوە کە کەس نازانێ هۆکارەکەی چیەوە بۆچی تەجیلەکرێەوە لە پێناوی چی دوا ئەخرێت مەبەستی تو هەموو ئەوانەیە لە زانیاریوار هەرچی پەیوەندی بە معلوماتەوە بێ خەبەرێک بێ بگاتە خەڵکی و ڕێگیری لێ بکرێت لەوەی کە نەگاتە خەڵکی ئەسان هەموو دەزاکان هەموو دەزاگشتەکان ئەتوانی بڵێن ئەرکی سەرەکیان بریتێت لەوەی کە شتەکان کەشفکەن بۆ نمونە ئێستا دەزای قەزایی دەزای قەزایی ئیشی چییە بۆ نمونە قانونی سزادان ئیشی چییە قانونی سزادان ئیشی ئەوەیە کە جەریمەیە ڕووی داوە کەشفیکە ها ئەیخاتە ڕوو پەرلەمان ئیشی چییە بۆچی سەرۆکی هەرێم و سەرۆک وەزیران و نازان وەزیرەکان و لەبەغا خەڵکی بانکەنە پەرلەمان بۆ ئەوەی معلوماتەکان کەشف بن ئەتوانین بڵێن یەکێ لە گەورەترین ئەرکەکانی دەزاگشتیەکان بریتیە لە کەشفی معلومات زانکۆ ئیشی چییە کەشفی معلوماتە معلومات لە زانکۆ سەرشار ببێ بێتە خوارە بۆ ناو کۆمەڵگا بۆ تاکانی کۆمەڵگا یعنی هیچ دەستگایە لە دەزاکانی کۆمەڵگە نییە یەکێ لە سەرەکیترین ئەرکەکانی بریتی نەبێ لە گەیشتنی هەواڵەکان خەبەرەکان بە خەڵکی هیچ دەستگایە نییە ئەتوانی بڵێن ئەمە یەکێ لە ڕاستەکانی فەلسەفەی قانونیشە لە ڕاستیە کۆمەڵگە ئێمە چی ئەزانێت ئەو چی ئەزانێت چی لێ ئەشارێتەوە ئەو شتانی کە لێ ئەشارێتەوە بگومان باسی شتە تاکیەکان ناکەین شتە عامەکانە ئەوەی کە لە شتە عامەکانە لە کۆمەڵگە شارێتەوە زۆر زۆرترن لەوانی کە بۆیان کەشفەکرێ ئەو شتەی لە گشتەکانە بایی ئەوە بێ کە گۆران لە ناو کۆمەلگا بکرێت لە وڵاتی ئەمە شارێتەوە دابشکردنی دەسەڵاتی سیاسی دابشکردنی پارە دابشکردنی بابەتە معرفی و ئینەکان زانکۆیەکان و دابشکردنی بابەتە هونەری و ڕۆحیەکانیش هەر شتێک کە ممکن بێ گۆران لە کۆمەلگا ڕووبا دەستگاکانی وڵاتی ئەمە ئیش لەسەر شادنەوە یەکەن بەداخەوە کە زۆرمانەوە بن لە پێناوەوە من هەمیشە ئەوە متووە دەسەڵاتی سیاسی کوردی ئەوەی ئەو هەوڵی کە ئیا لە پێناو نائەدالەتیە لە پێناو شادنەوەی ئەم بابەتانە زۆر کەمتر لەوەی پێویست بۆی عەدالەت بکە
چون راسیا ئێستا ئازادی لە دنیا ڕەوشێکە بۆ حکومداری کردن. ئازادی تەنها مافێک نییە بۆ تاکەکان ئازاد بن. ڕەوشێکە بۆ حکومداری کردن چکە ئمە دوو ڕێگەمان هەیە بۆ ئەوەی بزانی خەڵکی خەریکی چییە؟ ڕێگەیەکیان ئەوەیە کە لە ڕێگەی پیاوەکانی دەسەڵاتەوە تەنزیماتی حیزب و دەسەڵات کە بزان لەناو کۆمەلگا چی ڕوودا کە ئەمە هەرگیز خەبەری کۆمەلگە ناگاتە دەسەڵات. ڕێگەی تریان ئەوەی کە مرۆڤەکان ئازاد بن چیان ئەیە لە دڵیان ناویڵێن؟ ئەوروپا لەسەر ئەوە ڕوا. لەبەرەو کەمترین بەم ڕێگەیان ئەوەی پێشوان زۆر پر مەسرفە چونکە ئەو پیاوەی کە تۆ ئەگری بۆی خەبەرت بۆ بێنێ پارەی بێت ئەبێ مەژووڵی کە ئینجا هەرگیز ئەو خەبەرشت بۆ نایەنێ یەکەم لەبەری مەحاڵە ناتوانێ هەموو خەبەرەکان بێنێ بە تۆ دووەمینیشان واقعەکەت بۆ نایەنێ بەو شێوەیە بۆت ئەهێنێ کە تۆ پێت خۆشە وەکو ئەوەی کە لەگەڵ سەدا حسێن ڕوویا وای زانیم هەموو عێراق لەگەڵ یایەتی هەرگیز بۆی ناهێنێ بەو شێوەی بۆی ئەهێنێ کە ئەو پێخۆشە بەڵام ئەگەر ڕێگەماندا خەڵکی خۆی چی ئەوێ بەدەمی خۆی بیڵێ هیچ مانبوونێکی نایە چونکە مەسروفێ ناکەی لە پێناوەوە يعني عدالات الكيكي سكترا بيتشاوني اويكا اوتري الكيكي سكترا تا نا عدالتي نا عدالتي الكيكي زر قرصة من هذا الصلاتي كردي زر مانو بدز عدالتي خويا بدزنا عدالتي خويا بدزنا عدالتي خويا باشا مادام ماندو بدزنا عدالتي خويا مادو برساري منا اگر كومال جيك بمشي ويا بردوام بيت درنجا مكاني تشين اگر بكورتي ولا عم بيتو لراسيا جيان ببي عدالت ممكن نيه یکی لە ڕێسا ئەخلاقیانەیە کە وەک شتێک وایە کە قابلی یەکجار ئەزمون کردنە. ئەخریستان گەر دەرمانێک بکوژ بێ زەهرێک بێ من نابێت ڕێگە بەخۆم بمزانم ئەم کوژێت یان نامکوژێت چونکە ئەگەر کوشتنی جارێکی تر بواری ئەزمونکردن بۆ ناڕەخسێتەوە. عەدالەتیش ئەو بابەتەیە کە یەکجار بواری ئەوەی هەیە کە لیدەرچی کە ناعەدالەتی لەناو کۆمەلگەی بڵاو بووی ئەوەی تر کۆمەلگە بۆ بەرەو لەناو چوونە ڕوات یەک لەبەر ئەوەی کە ممکن نییە کۆمەلگە بێ عەدالەت بژی دۆمیان عەدالەت لەت ناکرێت یەکێ لەو چەمکە گشتیانەی کە لە فەلسەفەی قانونا پێناوتێت مەفاهیمی عامە ئەو چەمکە گشتیانە یەکێک لەوانە عەدالەتە بۆ نمونە یەکێت لەو چەمکانە بریتێت لە ئاسایش قابلی لەتکردن نین ئەم چەمکە گشتیانە ناکرێت کۆمەلگە لە ئاسایش و لە ئیسراحەتا بژین کۆمەلگە لە ئاسایشان نەژین ئەو نائاسایشیە کە تووشی خەڵکی ترەبێ یەخی ئەمانیش ئەگرێت ئەوەی کە لە وڵاتی خۆمان نائبینین هەروەها عەدالەتیش لەت ناکرێت ناکرێت کۆمەڵێک لە عەدالەتا بژین و کۆمەڵێک لە ناعەدالەتیا بژین چونکە ئەو ناعەدالەتی خەڵکی تر ڕێ بەمیش ئەگرێ یعنی دەریە پەڕێنتە دەرەوە مشتێ بردبخەنە ناو دەستەوە بیگوشە بیگوشە لە نێوان پەنجەکانتەوە دەرەچێت بەدڵنیایە کۆمەڵگە ناتوانێت درێژە بە ژیانی خۆی لەناو ناعەدالەتیا بات ئەبێ گۆڕان ڕووبات بەدڵنیایە گۆڕانی ڕوادا ئیتر دەسەڵاتی سیاسی وڵاتی ئەمەش ئەبێ زۆر لەوە عاقڵتر بن کە زوو فریای خۆیان بکەن لەم مەسەلە بێنەوە سەر خۆیان و ئەم چوار بابەتە سەرەکیە کە بریتە لە بابەتە ڕۆحیەکان و هەروەها بابەتی دەسەڵاتی سیاسی و بابەتی پارە و هەروەها بابەتی معریفە بە عادلانە لەناو کۆمەلگادا بەش بکەن ئەگینە ئەوانوش و ئێمەش تیاچین و دژمنەکانمان بەسەرمانە زاڵە بن زۆر زۆر سپاس دەکەین سپاس بۆ ئامادەبوون لە ئێمە سپاس بۆ سەرنجە دووە هیلاکمان کردی زۆر بوومەساژیان بینەرانی بەڕێز و خۆشەویستە ئەڵقەیەکی تر لە دیداری ئەمڕۆ دینەوە دیداری ئێوەی خۆشەویست و ئازیز کاتێکی خۆش بۆ هەمووتان خواتان لەگەڵ